لروجانی هینی زۆربەی شرۆڤەکارانی سیاسی ڕۆشنبیران ڕوودەکەنە شەقامی متەنەبی لە بەغدا. گفتوگۆ و تاووتوێکردنی گەرمی نێوانیان ئەم هەفتەیە پرسی کەرکووک و پەیوەندیەکانی هەولێر و بەغدا بوو. چاودێرێکی سیاسی دەڵێ دواین هەڵوێستی پارتی لە سەر ڕادەستکردنەوەی بارگەکانی لە کەرکووک و شایستە دارایەکانی هەرێم ڕوون و ڕەوایە. حکومەتی عێراق پابەند نەبێت، تووشی قەیرانێکی گەورە دەبێت. أكيد الحزب الديمقراطي لديه رؤية بارتي ديمقراطي كردستان بلان استراتيجي دريش خياني هي أجر برنامج حكمي جيبا جينا كريت قيلان اتشي قور لحكم راني وشقامي الراقي دروز دبيت بأننا مكشيان رون وروايا داوا جيبا جيكني برنامج حكمة دكانو دبيت همو كتلة سياسي كانش بابان ديبن چوكا برلمان پسان دي كردو هر نيتيا كش هبه بو جيبا جينا كردني رنگا بارتي بكشيت وو قيلان اتشي قور سر حلب دات لسربندي بيكيناني كابينيني حكومة عراق پارتی لەگەڵ هاوپەیمانی ئیداری دەوڵات لە سەر چوار خاڵی گرنگ ڕێکەوت کە دەبوو لە نێوان 3 تا 6 مانگ جێبەجێ بکرێت. ئەوانیش کارەکردنەوەی مادەی 140، پەسەندکردنی ڕەشنووسی یاسای نۆتوگاس، ڕادەستکردنەوەی بارگەکانی پارتی لە کەرکووک، جێبەجێکردنی یاسای بودجە کە چی نزیکەی دەمانگە حکومەت پێکهێنراوە و هیچ کام لە ڕێککەوتنەکان وەک خۆی جێبەجێ نەکراوە. بە پێچەوانەشەوە چەندین بەربەستی یاسایی و سیاسییان بۆ دروست کراوە. ما مۆسایکی زانکۆش ڕایوایە لایەنە شیعەکان پەرتەوازن و ناتوانن بچن ژێرباری ڕێککەوتنەکان. اقلیم کوردستان یبذل جهود کبیره. حکومەتی هەرێمی کوردستان هەوڵێکی زۆریان داوە تاکو داواکاریەکانیان لە ناو بەرنامەی حکومەت جێگیر بکرێت، بەڵام لایەنە عێراقیەکان پەرتەوازن و نازانن چۆن مامەڵە لەگەڵ هەرێم بکەن. ئەبێت پێش هەموو شتێک جارێ ناوخۆی خۆیان ڕێک بخەنەوە کە چی میکانیزمێکی سیاسی و دەستوری بەڵێنیان پێ بدەن، دواتر ئەو ڕێککەوتنەش لە ناوخۆی ئیمزا بکرێت. انزا بلن بهرم بده ضمن الشروط الدستورية همو قيداناني كلاني عن حكومة هريم وحكومة عراقي دايا لشقايم عراقي حزب مترسيكي كراوو زوربي خلق دلين او حكومة عراقية كانت تشتجر باري ركوتنا كان بويا شروف كاران بيانوايا اگر بيت محمد شاح سوداني چار سرچ خيرا يبون دوزيتوا او دواجار كابينكي روبرو قيداني چي گورت دبيتوا شفان جباري كردستان مستشوار بغداد.